نیشتمانمان بکەن بە ماڵ. لێ ناگەڕێین. گۆشتمان بخۆن وەک کەل و داڵ. گەر هیچ نەبێ دەبینە خاڵۆزەی بێستان. زیوانی ناو دەغڵ و دانەنتان. دەبینە لم دەجینە ناو پارووی ناننتان. دەبینە مار پەپکە دەکەین لە ناو نوێنتان. دەبینە شێرپەنجە و میکرۆب گەرا دەخەین لە ناو خوێنتان. دەبینە کوان هەر دەمە و لە جێیەک دەردێن. دەبینە ژان لەسەر لەوە تێتان وردین. دەبینە زێرووی 1000 پێ دەمگیر دەکەین لە گەرووتان. دەبینە تامیسکەی سەر لێو با پشکێوی سەر پێڵوتان. قڕمان دەکەن کورتان بەسەر دوای مردنیش لێ ناگەڕێین. نیشتمانمان بکەن بە ماڵ لێ ناگەڕێین. گۆشتمان بخۆن وەک کەل و داڵ. گەر هیچ نەبێ شەوان دەبین بە تارمای و مێردەزمە وەکو گەڵادا دەوەرین. بەیانیان دەبینە ڕووبەندی ئاسۆ بەری گزنگی خۆر دەگرین. قڕمان دەکەن کورتان بەسەر. شایی بکەن دەیکەین بەشین. پرسە دانێن کەستان دەکەین بە پێکەنین. دەبینە لەکەی زمان و تانەی سەرچاو. دەبینە مووی ناو خۆراک و خەڵتی ناو. قڕمان دەکەن کورتان بەسەر. قڕمان دەکەن کورتان بەسەر. قڕمان دەکەن کورتان بەسەر.